دڵی من، گوڵی من، دڵی من، گوڵی من. کچەکە ناز سەرسەرم بۆ نابیە برادەرم، کچەکە ناز سەرسەرم بۆ نابیە برادەرم، بۆ نابیە خۆشەویستم، بۆ نابی بە هاوسەرم، بۆ نابیە خۆشەویستم، بۆ نابی بە هاوسەرم. گەر ببی بە هاوسەرم جێگات لە تۆقی سەرم، گەر ببی بە هاوسەرم جێگات لە تەقڵی سەرم. ئافەرین ئافەرین ئاغای مەهابادی. ئاگری بەردا لە جەرگم یار بەو چاوە مەستانە، ئاگری بەردا لە جەرگم یار بەو چاوە مەستانە، شمشێری دەست جەلالین ئەو برۆیە پەیوەستانە، لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و بێستانە، خوانەکە ئەبۆ من نەبی دەڕۆم لەو کوردستانە، دڵدارم خۆشەویستم بەس لە تۆم نقوستانە، وەک فەراد و شیرینێ عەشقی ئێمە داستانە، بەبێ دوو چاوی جوانت دنیام لە گۆڕستانە، شەرتە دێمە خواز بێنیت بەسە ئەو ڕاوەستانە، شەرتە دێمە خواز بێنیت بەسە ئەو ڕاوەستانە، بەهارێ دێمە داوەت با بڕوا ئەو زستانە، بەهارێ دێمە داوەت با بڕوا ئەو زستانە، شادی هانا سیانی دەیڵێم ئەو هەڵبەستانە، بۆ سروودی ئازادی بۆی دەڵێم بە دۆستانە، چون کاک عەزیز زاوایە خۆی شێری کوردستانە، خۆی شێری کوردستانە. یاڵا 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 یاڵا. ئەرەوەی قوربانی جوت مەمکت بم پڕ لە ئاون ئی بەرمیل، قوربانی جوت مەمکت بم پڕ لە ئاون ئی بەرمیل، لەبن دەست و پێت کەوتم دەناڵێنم وەکو دیل. کەوتمە دەریای عیشقی تۆ بێ مەدرەک و بێ دەلیل. خوایە ناشکری نەبێ بۆم بنێرە ئیزرائیل. خوایە ناشکری نەبێ بۆم بنێرە ئیزرائیل. لە کۆڵ ئەو کچە دەبمەوە لێ دەبمەوەم لە مشکیل. لولو لولو تێکت داوم لولت کردم وەک فایل، تێک و پێکت شکاندم لولت کردم وەک فایل. خاڵە سەید بۆمنی دەڵێ دەیڵێوە خاڵە سمایل. کاک فەرمانی دەدوێنم بەو بەندە دەیکەم قایل. لەگەڵ کاکە هیندا دەخوایە لێم ببن قایل. ئەمن دوعایان بۆ دەکەم خوایە دوور بن لە مشکیل. کچەکە ناز سەر سەرم بۆ نابیە برادەرم، گوڵەکە ناز سەر سەرم سەر سەرم سەر سەرم بۆ نابیە برادەرم، بۆ نابیە خۆشەویستم، بۆ نابی بە هاوسەرم. گەر ببی بە هاوسەرم جێگات لە تەپڵی سەرم، گەر ببی بە هاوسەرم جێگات لە تۆقی سەرم. یارم شیژی شاریە و من کوڕی دێهاتیمم، یارم کیژی شاریە من کوڕی دێهاتیمم، عەشقی دوو چاوی بازی و سەرکوڵمەی نەباتیمم، دەست هەڵناگرم لە باڵای هەتا لە حەیاتیمە، لەو خودایەم داوایە حەڵاڵم بێ فاتیمە، تازە تا ڕۆژێ دەمرم دایمەن بە ئاواتیمە، ئەوەندەی غەم پێداوم لەگەڵ غەم ڕاتیمە. لە سایەی چاوی ڕەشی تووشی سەدا فاتیمە. چون کاک عەزیز داوایە لە بۆ ئێرە هاتیمە، گۆڤەندی دەڵاڵ خانەی قەت ناڵێم لێی قاتیمە. بچووکی ئەو سروودەم هەتا لە حەیاتیمە، ئەوشۆ بە خۆشحاڵیەوە لەگەڵ مەهاباتیمە، ئەوشۆ بە خۆشحاڵیەوە لەگەڵ مەهاباتیمە. چەکە نازت سەر سەرم بۆ نابیە برادەرم، چەکە نازت سەر سەرم بۆ نابیە برادەرم. گەر دڵت نابێ نەرم بۆ دێیە بەرامبەرم، عەشقی چاوی ئەو کچەیمە سوێند بە خوا و پێغەمبەرم. ئاوات و ئارەزوومم ئەتۆ ببیە هاوسەرم، ئەتۆ ببیە هاوسەرم. کاکە ڕێبواری دەرارخانەی و کاکە گۆڤەندی دەرارخانەی چاویان ماچەکەین تەواوە بە بەندیش بۆیان دەڵێن بەر چاوان. یارم دەڕوا بۆ سەفرە من نابا لەگەڵ خۆیە، ئەو گوڵە دەڕوا بۆ شایی من نابا لەگەڵ خۆیە، بچیە ئەو سەری دنیا دەڵغم بەس لەلای تویە. بچیە ئەو سەری دنیا دەڵغم بەس لەلای تۆیە، ئیشقی تۆ هەندە تاڵە وەک ئارەق و ئیزۆیە، وەک ئارەق و ئۆزۆیە، ئیشقی تۆ مەستم دەکا خەیاڵم بەس لای تۆیە. ئیشقی تۆ هەر مەستم دەکا خەیاڵم بەس لای تۆ. بچیە ئەو سەری دنیا چاوم بەس هەر لە تۆیە، بچیە ئەو سەری دنیا چاوم بەس لە لای تۆیە، دڵی لێ داگیر کردوومە دەڵێی خاوەن شکۆیە، ئیشقی منی لاکەمە وەک کۆمپانیای سۆمۆیە. ئیشقی منی لاکەمە وەک کۆمپانیای سۆمۆیە، زۆر زیرەک و لێزانە دەڵێی ئەڤین ئاسۆیە. دڵی منیش کوردستانە ئاشقی سەربەخۆیە، دڵی من گوڵی من، دڵی من گوڵی من، دڵی منیش کوردستانە ئاشقی سەربەخۆیە. کاک ڕێبواری دەرارخانە زۆرم شایی بە تۆیە، گۆڤەندی دەرارخانە ئەو بەندە بەندی تۆیە، هاوڕێی هەلاق دەدوێنم ئومێدی دنیام بە تۆیە. سڵاو لە ئوستادەکەم ئوستادە لە سەرخۆیە، ئوستادە ئامانج یاغی ئوستادە لە سەرخۆیە، خەڵکی بیتوێن و پشدەریش زۆریان شایی بە تۆیە. بۆیە زۆریان خۆش دەوێ هونەرمەندە بێ هۆیە، بۆیە زۆریان خۆش دەوێ هونەرمەندە بەبێ هۆیە. ئوستادە ئامانج یاغی سڵاوی لەبێ لە خۆی و هەوادارەکانی. سڵاو بۆ کاک عەمەی چاوان چاوی ماچەکەی. بژی ئاغای مەهاباتی کاکە عەمەی چاوان. بەخێرێ کاکە عەمەی چاوان. یارم لاپتۆپی نییە و مۆبایلەکەی ئایفۆنە، هەموو شەوان لەگەڵم خەریکی تەلەفۆنە، دەڵێ ئالو گیانەکەم پێم بڵێ حاڵت چۆنە، دەڕوا خۆی دەلەنجێنێ بوویتە مراوی و سۆنە. هەزار گەنجی وەکو من بە هیوای دیتنی تۆنە. ڕۆژانە لە پێش ماڵتان خەریکی هات و چۆنە، بابت هێند دەوڵەمەندە مەعمەلەی بە ملیۆنە، مانگێک لە کوردستان بێ ساڵێک لە واشنتۆنە، هەتا بە چاو نەیبینی نازانی ماڵیا چۆنە، خانوەکەیا چەند قاتە وەک ئوتێل شیراتۆنە، هەمووی باغ و باغات و گوڵی جوان و بە بۆنە، قەت تەنورەی ناناسی چونکی فێرە کۆڵۆنە، بۆ ئاغای مەهاباتی ئوستازی بەند و تۆنە، بۆ ئاغای مەهاباتی دەڵێم مەحواڵت چۆنە، شاد بێ عەزیزی زاوا قۆزە دەڵێ ژوانیۆنە، خەڵاتی بووک و زاوای سەیارەی ئەڤەلۆنە. ئای سڵاو لێبێ بژی. ئەرەوەی وەسفت بە من ناکرێ باڵە بەرزەی جوان و قشت. بیستم لە زانکۆ دەرچووی دنیام لێ بوو بە بەهەشت. دنیام لێ بوو بە سەیران شاخ و دۆڵ و چیا و دەشت. دنیام لێ بوو بە سەیران شاخ و دۆڵ و چیا و هەشت. ئەو ڕۆژە ژمارە دامێ پێکهات بوو لە 7 و 8. ئەو ڕۆژە ژمارەکەت دامێ پێکهات بوو لە 7 و 8. بۆ خۆت بۆت خەزت کردم لە شاشەی هاندی N8. بەس ماوەیەک کەم نەدیوی بێبەش بوومە لە باوەش. سەرچۆپی ئەم جوانان تەک ماڵی بابم دڵگەش. سەرچۆپی هەموو جوانان تەک ماڵی بابم دڵگەش. نازداری بێ غەل و غەش سینەی منیش تاوێ ڕەش. نەبادە بم ڕەنزێنی لە قەبردا بڕزێ لەش. گەرنت بکا بە چێل و لەگەڵ لە زولفە خاوەش. خۆشبی سیرۆی ئازادی ئەو گەعدەی بۆ دەکەم خۆش. خۆشبی سیرۆی ئازادی ئەو گەعدەی بۆ دەکەم خۆش. بە کوردی تۆ برامی بە تورکیش دەڵێم گەرداش. یا هەلە خاڵە. ئوستادێکم لەگەڵا لە خۆی جوانە قاتی ڕەش. هونەرمەندە بێ پۆزە زێڕێکی بێ غەل و غەش. گوێم لە مۆسیقان گۆشە حەز دەکەم بڵێم ئارتەش. گوێم لە مۆسیقان گۆشە حەز دەکەم بڵێم ئارتەش. کچەکە ناز سەرسەرم بۆ نابیە برادەرم. بۆ نابیە خۆشەویستم بۆ نابی بە هاوسەرم. گەر ببی بە هاوسەرم جێگات لە تەپڵی سەرم. گەر ببی بە هاوسەرم جێگات لە تۆقی سەرم. لەسەری چ خۆڕایی بۆ لێم زیزی چاو بەخومار. ئەو ساڵ گەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار. بۆچی جارێ ناپرسی لە منێکی بریندار. دەست هەڵناگرم لە باڵت لەسەر تۆ بدرێم لە دار. خوانەکە بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار. ژێر لە من بێ عەزیز جان یاخوا نەبی شەرمەزار. لەو خودایەم داوایە قەتت نەبینم غەمبار. نەسیحەتێکت دەکەم لە یادی نەکەی جار. قەت بۆ خەڵکی بێگانە پشت نەکەیتە کەس و کار. نەکەی دۆستاتی بکەی لەگەڵ ئینسانی غەدار. هەتا بە چاو نەیبینی تاڵی و مەینەتی ڕۆژگار. لە دۆستاتی بەعزێ کەس ناڵێ تۆ بە وەستەخبار. پێشینە ناوە دەڵێن سوێندم بە پەروەردگار. ئەوەی دەست لە کونان وەردا پێوەی دەدات و لەمار. مەسەلەی پێشینانە گۆتراوە لە کوردەوار. دەڵێن دوو شت پەسن نین هەم لە دێهات هەم لە شار. یەکیان ژنی کۆرپەلار یەکیان ساڵی دوو بەهار. لەگەڵ مەهاباتیمە بەندی بۆ دێ وەک ڕگبار. شادی عەمەی چاوانە بە تۆ دەکەم ئیفتیخار. دەڵاڵ هەڵەی شادن شادن گۆڤەند و ڕێبوار. نەمرێ ئاکۆی ئازادی ناوەکەی دەکەم تۆمار. هەر پایەدار بێ فەرمان بە تۆ دەکەم ئیفتیخار. بۆ سیروان ئازادیە پایەدار بێ ئینشاڵڵا. قەتی نەبینم غەمبار. شادی خاڵە عەزیزی قەت نەبی گرفتار. شادی خاڵە عەزیزی یاخوا نەبی گرفتار. خۆت و ئەڤەلۆنەکەت بە دوور بن لە چاو زارم. بژی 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 مامۆستا هێمن مامۆستا مشیر تاقانە بژی. یاڵا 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 ئەفەریم بژی. سڵاو بۆ کاک هەڵمەت مەنتک خۆشەویستی هەموو بەندبێژان بەبێ جیاوازی. ئەو کچە بۆ لەیلا نەبێ کە من بۆ مەزنون نەبم. ئەو کچە بۆ لەیلا نەبێ کە من بۆ مەزنون نەبم. بەخوا نایە بۆ ماڵمان هەزار جار مەمنون نەبم. منیش ناچم بۆ ماڵیان وەڵڵا زۆر زەرور نەبم. هیچم ناوێ لە دنیا بەس لەو چاو ڕەشە دوور نەبم. ئەگەر چاو ڕەش بۆم نەبێ ئەگەر چاو ڕەش بۆ من بێ جا چۆن من غرور نەبم. بە خۆم ناڵێم بەندبێژ کە وەک ڕەحیم پوور نەبم. من بەخۆم ناڵێم بەندبێژ گەر وەک ڕەحیم پوور نەبم یان وەک سمایلی سەردەشتی ئاوارەی باشوور نەبم لە تۆن و لە تەبەقە خاوەنی هێڵی سوور نەبم. ئەرەوەی لە تۆن و لە تەبەقە خاوەن هێڵی سوور نەبم ئوستادێکم لەگەڵا قوربانی ئەو سینگەی بم. دووبارە بۆ کاک زانکۆی قوربانی تاقانە بم بۆ سەدامی پەنسەرچی گوێت لێ بێ بابی بابم تا بەیانی بۆ دەڵێم ئەو شەو من لە خزمەتا بم. زاوا بووکت پیرۆز بێ زاوا بە میوانت بم ئوستادان گشتی لێدەن ئوستادان گشتی لێدەن هەر چاو لە قەمچی ئێوە بم. دووبارە خاڵە ڕێبوار ڕەبی بە میوانی بم دووبارە خاڵە ڕێبوار ڕەبی بە میوانی بم بۆ کاک هەڵمەت مەنتکە بۆ کاک هەڵمەت مەنتکە هەر چاوەڕێ عیسا بم کوانێ بابی زاوا دەی هەر چاوەڕێ عیسا بم هەی لێ هەرێ لێ هەرێ لێ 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 هەرێ لێ وای لێ وای لێ نوری چاوانم لەیلێ بۆ تۆ مردم سەعادەت نەکەی فەرامۆشم کەی تا مردن نەخۆشم کەی تا مردن نەخۆشم کەی ئەی پیرۆز بێ زاوە ژیان. کاک بەشدار جافی خۆشەویست بەخێر بێن بەخێر بێن خاڵە. لە تاو بەژنێ باری کرد پیر بووم پشتم سەماوە ڕەنگ زەرد و پەرێشانم عاڵم تەوە شێواوە غەم و دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگام لە خۆم نەماوە یەکەم جار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە بە نیگاوە دەمڕوانی خوایە چیم لەبەر چاوە گۆتم نانە شێت بوویمە نوشتە و جادووم لێکراوە هەزار جار سوبحان اللە خودا چی بە تۆ داوە پێم وایە ئەو جوانیەی تۆ لە بەهەشت لێ هێنراوە هاوار و داد بە ماڵم خوایە چیم لێ قەوماوە بۆچی ئەو هەم لێ هاتیە سەرم لە خۆم سوڕماوە خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە ئەو جوانەی مەجبوری بوو شەوێک لە لام دەماوە پایەدار بێ کاک عەزیز بۆ شاد بێ تازە زاوە هەر بەندەی بەشدار جافی درەنگی تەشریف هێناوە بە شادی بەشدار جافی بە خێرێ سەر ئەو چاوە بۆ ئاغای مەهاباتی ماڵێ مە بەش نەکراوە کەتمە یادی سەردەشتی یاخۆ کوێر بم نەماوە ئەمنیش ئەو خاک و خۆڵم گەر سەردەشتیان تێناوە بە یادی ڕەحیم پورە مامۆستایە و بەناوە بە یادی ڕەحیم پورە چاوەڕێی ئەو ڕۆژەیمە بڵێن لە سویدی گەڕاوە پایەدار بێ کاک بەشدار بەو خوایەی بە حەواوە پێم دەیکەینە سێ قۆڵی سیدی وەختمان نەماوە هەڵمە جوانم تەسویرکە کامیرەی ڕاگیراوە بۆ کاک هەوراز وەفایی بەسەرەو هەردووک چاوە عەمەی چاوان دەدوێنم نەڵێی بۆم نەگۆتراوە دۆستی مەهاباتیە یاخوە نەبیە بەساوم.